بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە هەموو وڵاتانی جیهان و کۆمەڵگەی مرۆڤایەتی لە دۆخێکی ناهەمواردا دەژین بە تایبەتی ئەوروپا. ئێمە میوانێکمان لەگەڵدایە ڕاستەوخۆ لە پاریس پایتەختی فرەنساوە بەڕێز دکتۆر نەزەند بەجیخانی مامۆستای زانکۆ. دکتۆر خاتو نەزەند، شەوتان باش، سپاس بۆ بەشداریکردنیشتان لەگەڵمان لەم گەشتەی هەواڵەکانمان. دەمەوێت پێشەوەی بێمە سەر پرسیارەکانی تر، دوایین زانیاری لەبارەی توشبووان بە کۆرۆنا لە فرەنسا بەگشتی و لە پاریس بە تایبەتی، هەروەها ئەوانەی کە جیانیان لەدەستداوە بە پێی زانیاریەکانی تۆ، چەندە خەریکە فرەنسا هاوشانی ئیتالیا دەڕوا؟ زۆر سپاس، شەوتان باش. لەڕاستیدا لە فەرەنسا دیارە ڕێوشوێنی باش گیراوەتە بەر لە 13 مانگەوە دوای ئەوەی سەرۆک ماکرۆن یەکەم وتاری پێشکەش کرد و بڕیاری داخستنی دام و دەستگاکانیدا. ڕۆژانە ئەو ژمارەی ئەو کەسانەی کە توش دەبن و هەروەها ژمارەی ئەو کەسانەی کە جیان لەدەست دەدەن، ئەوانەی کە ڕادەگەیەنرێت لەلایەن دام و دەستگا فەرمیەکانەوە هەروەها لە میدیاکان لە گۆراندایە. ئەوەی کە ئەمڕۆ کە ڕاگەیەنراوە ئەوەیە کە زیاتر لە 120 کەس دەماوەی 24 ساعتی ڕابردوو جیانیان لەدەستداوە و دام و دەستگا تەندروستیەکان لە فەرەنسا هەموویان زۆر بە جددی ئەم مەسەلەیان وەرگرتووە و کەوتوونەتە خۆ، تەنانەت هیچ نەخۆشیەکی تر وەرناگرن جگە لەوانەی کە تووشی ڤایرۆسی کۆرۆنا بوون. باش، خاتو نەزەند، با بێمە سەر مەسەلەیەک. ڕەنگە هەندێک کەس وای لێک بدەنەوە ئەمە شەڕی چەپ و ڕاستە. پێت وانییە یەکێک لە هۆکارەکانی بڵاوبوونەوەی ئەم ڤایرۆسە بەم بەربڵاویە لە ئەوروپای سەرمایەداریە؟ مەسەلەکە سیستەمی سەرمایەداری و چاوشنۆچی خاوەن کۆمپانیەکانیان نییە کە ئەستەن جویان پێنەدا و لێگەڕان ئاوا بڵاو بێتەوە؟ بەڵێ، لەڕاستیدا ئەو گوتارە باوە کەوا لە ئەوروپا و لە جیهانی ڕۆژاوا بەگشتی بۆ پاراستنی بەرژەوەندی ئابووری و ڕاگرتنی باڵانسی ئابووری مەسەلەکە بە سیاسی کرا و زوو ڕێ و شوێنی پێویست وەرنەگیرا وەکو لە وڵاتانی دیکە لە وڵات لە ئاسیا و هەروەها لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە کوردستانی خۆشمان کە خۆشحاڵانە ڕێ و شوێنی باش گیرا بەر هەر لە سەرەتاوە. ئەم گوتارە هەیە لە میدیاکان لە نێوان ڕۆشنبیران لەلای ئێمەش دیارە باس لەوە دەکرێت کە بەرژەوەندی ئابووری خراوەتە سەرەوەی بەرژەوەندی تەندروستی و ئاسایشی هاوڵاتیان. ئەمە تاچەند ڕاستە بێگومان، یعنی بۆ نمونە تاوەکو ئێستا لە بەریتانیا بە فەرمی ڕانەگەیەنراوە تەواوی دام و دەستگاکان دابکرێن و هاوڵاتیان لە ماڵەوە بن بۆ ئەوەی کەرەنتینە بکرێن و بەربگیرێت لە بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا. بەداخەوە ئەمە تاڕادەیەک ڕاستە، بەڵام پێویستی بە توێژینەوە و بە دواداچوونی زیاتر هەیە بۆ ئەوەی ئێمە بگەینە حەقیقەتی باسەکە. باش، بە بڕوای ئێوە، یعنی کاردانەوەکانی ڤایرۆسی کۆرۆنا حتا دوای ئەوەی ئەگەر تێشمان پەڕان، کاردانەوەکانی چی دەبێت لەسەر هەموو تەواوی لایەنەکانی ژیان؟ لەڕاستیدا من ئەو ڕەوتارێکم بڵاو کردەوە لە ڕوانگەی جەندەریەوە، هەوڵمدا لە مەسەلەکە نزیک ببمەوە. من تایبەتمەند نیم لە ڤایرۆسی کۆرۆنا و لە بواری پزیشکی، بەڵام وەکو کەسێکی پسپۆر لە بواری جەندەری هەموو راپۆرتەکانی UN و ئۆکسفام و ڕێکخراوی تەندروستی نێودەوڵەتی باس لەوە دەکەن کە ڤایرۆسی کۆرۆنا کاردانەوەی زۆری دەبێت بە تایبەتی لەسەر ژنان و لەسەر ئەو کۆمینوتی و ئەو کۆمەڵگایانەی کە پەراوێست کراون لە نێوان ئاوارەکان لە کامپی پەنابەرەکان. ژنان لە زۆر وەوە لەبەرەی پێشەوەی بەرگری کردنن لەبەرەوەی لە سەدا حەفتای بە پێی راپۆرتێکی UN لە سەدا حەفتای ئەوانەی لە سێکتەری تەندروستی ئیش دەکەن ژنن، و ئەو ژنانەش کە لە سێکتەری تەندروستی ئیش دەکەن کاری پزیشکی ناکەن، زۆربەیان ئەو کارە بچووکانە دەکەن کە ژیانیان دەخاتە مەترسیەوە. ئەمە لەلایەک و هەروەها بەهۆی ئەوەی کەوا ئێمە هەمومان کەرەنتینە کراوین و قزاوی نەتەناو ماڵەکانمانەوە،
شارێکی زۆر ئەمڕۆ لە ناو ماڵەکانمان هەیە، لە ناو خێزانەکانمان هەیە. باش. ماڵیش بە شێوەیەکی مێژووی ناو ماڵ واتە شوێنی حەسانەوە و ئیسراحەت و خواردن و خەوتن بۆ پیاو و شوێنی ئیش و پەروەردەکردنی منداڵ و مانکونیش بۆ ژن. لەمڕۆ مەترسی ئەوە دەکرێت راپۆرتە نێودەوڵەتیەکان باس لەوە دەکەن کە ئەمە لەوانەیە مەترسی کەوتنەوەی توندوتیژی ناو خێزانی لێ بکەوێتەوە، مەترسی دیابوونەوەی زیاتری نێوان ژن و پیاوی لێ بکەوێتەوە. و هەروەها لە ڕوانگەیەکی تریشەوە ئەم راپۆرتە نێودەوڵەتیانە باسی کاردانەوەی ڤایرۆسی کۆرۆنا دەکەن لە ڕوانگەی جەندەریەوە. ئەویش بریتیە لەوەی کە ژنان ڕاستە لە بەرەی پێشەوەن بۆ بەرەنگاربوونەوەی ئەم ڤایرۆسە، بەڵام کە دێتە سەر پرسی بڕیاردان و ستراتیژیە داڕشتن، ژنان پرسیان پێ ناکرێت، پێدایستیەکانیان وەکو پێویست ڕاوە ناکرێت و ناخوێنرێتەوە و ناکرێتە ناو پرۆگرامی کار و ئەو وەڵامە فەرمیانەی کە دەوڵەتان دەیگرنە بەر بۆ بەرگریکردن لە ڤایرۆسی کۆرۆنا. باشە. دکتۆر نەزەت، تۆ بۆ خۆت یەکێکی لەوانەی کە لە بواری جێندەری زۆر چالاکی لە ئێستادا لە کوردستانیش خەڵک تا ڕادەیەکی باش خۆی کەرەنتینە کردووە لە ماڵەوە. من دەمەوێت لە تۆ بپرسم، تۆ داواکاریت لە پیاوان چییە کە ئێستا لە ماڵەوەن و مەزلومیەتی ژنان دەزانن کە لە چوارچێوەی چوار دیواران زۆربەی کات و هەموو ئەرکەکانی لەسەرشانی ئەوانە لە بەخێوکردنی مناڵەوە، لە چێشتلێنانەوە، لە پاکردنەوەەوە، چ داوایەکت لە پیاوانی کوردستان هەیە؟ وەڵەوە بزانم لە پرسیارەکەدا تۆ داواکەت ڕاگەیاند. ئەویش ئەوەیە کە ئێمە پێویستە ئاسایشی ناوخێزان بپارێزین. ئاسایشی ناوخێزانیش بەوە دەپارێزرێت کە یەکسانی و دادوەری هەبێت، پیاوان و کوڕەکان هاوکاری خوشک و دایک و کچ و هاوژینەکانیان بکەن لە ڕاپەڕاندنی کاروبارەکان. هەموو ئەرک و ماندبوونەکە نەکەوێتە سەر تانی پچ و ژنەکان لە ناو خێزان. و پێویستە ئەوەشمان لەبەر چاوێت کە زۆر ژن هەن لەوانەیە ئێستا لە حالەتی تکفڕی دابن، لەوانەیە منداڵیان بێت لەم چەند ڕۆژە، لەو چەند هەفتەیە کە ئەم کۆرۆنا بڵاوبۆتەوە. ئەمانە هەمووی ژیانی ژنی زۆر سەخت کردووە، جگە لە فشاری زۆری کارکردن و ئەرچی ناو ماڵ. پێویست بەڕای من ئەمە هەستکردنە بە مرۆڤایەتی ئەوانی تر، ئەمە هەوڵدانە بۆ پاراستنی ئاسایش و هەروەها دروستکردنی ژیانێکی جوان لە ناو خێزان، لە نێوان ئەندامانی خێزان. ئەمەش بەوە دروست دەبێت کە ئێمە هەمومان بەیەکەوە هاوکاری بکەین، کە هەوڵ بدەین لە کاتێکدا ئەم لە ناو ماڵ خێزانێکی زۆر هەن لەوانەیە لە چوارچێوەیەکی زۆر بچووکی ناو ماڵدا بشین، لە ئەپارتمانتێک یا لە سوزانم لە یەک دوو ژووری چەند مەتریدا. ئەمە وا دەکات کەوە پاڵەپەستەیەکی زۆر دروست بدەم. نزیک بوونەوە فشار دروست دەکات، تووڕەبوون دروست دەکات، لەوانەیە بەرەبوو یەک ببنەوە توندوتیژی دروست دەبێت. پێویستە هەوڵ بدرێت کەوە لە یەک کات دائمە ئەو هەموو ڕێ و شوێنەمان گرتۆتە بەر لە ڕوانگەی پیاوانەوە، لە ڕوانگەی تەند کە ڕوانگەیەکی پیاوانەیە. پێویستە لە ڕوانگەی جەندەریشەوە ئێمە هەوڵ بدەین پرۆگرام و هەروەها پلانێکی پەروەردە و هۆشیاریمان هەبێت بۆ ئەوەی پیاوەکان و کوڕەکان بتوانن لە ناو ماڵ وەکو پێویست ڕێز لە دایک و خوشت و کچ و هاوژینەکانیان بگرن. باشە. دکتۆر نەزەت، ئەگەر بە کوردیش دواپرسیار وەڵامم بدەیتەوە سوپاست دەکەم. دەمەوێت بزانم بەڕای تۆ، یعنی لێکەوتەی ئەم کۆرۆنایەتە ئەو کاتەی چارەسەرێکی بۆ دەدۆزرێتەوە لە ڕووی ئابووریە و کۆمەڵایەتیەوە چەندە و چۆنە؟ لە ڕووی ئابووریەوە من تەنها دەتوانم تەخمینی بکەم، تایبەتمە نیم لەم بوارە، بەڵام ئێمە دەزانین کەوا ئابووری وڵاتان لە سەرانسەری جیهان ئەمڕۆ پەچی کەوتووە. ڕۆژانە باسی سوزانم هەزاران ملیۆن دۆلار دەکرێت کە وڵاتان زەرەرمەند بوون هەر لە وڵاتە زلهێزەکانەوە بگرێت، وەکو وڵاتانی دیکە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بوونەوە یاخود لە ئاسیای دوور. بەڵام لە ڕووی کۆمەڵایەتیەوە بێگومان خەڵکێکی زۆر بەداخەوە، خەڵکێکی زۆر لەناو دەچێت.
بتایبەت في لە وڵاتانە کە بەرژۆندی ئابوریان بڵێ گەلێ خستۆتە سپاس. سەرۆی مرۆڤاتی و لەوانەیە توندوتیژی زیاتر بکەوێتەوە. زۆر کەس گەشبینە باز لە پەیدابوونی گیانی هەرەوەزی و هاوکاری و پشتگیری دەکات نزیک بنەرۆی مرۆڤ، بەڵام لە ڕاستیدا من زۆر گەشبین نیم. ترسم هەیە کەوە لایەنە ئاژەڵیەکەی سیستەمی سەرمایەداری لایەنە مرۆڤایەتیەکەمان دابڵۆستێنێ و لە ڕووی کۆمەڵایەتیەوە کاردانەوەی زۆر خراپتری لێ بکەوێتەوە. زۆر باشە بەڕێز هەن دکتۆر نەزەن بەجیخانی مامۆستای زانکۆ ڕاستەوخۆ لە پاریسەوە لە ڕێسکایپەوە لەگەڵمان بووی. گەلێک گەلێ سوپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان نەم گەشتەی هەواڵ. زۆر سوپاس بۆ ئێوە.